گوتوبێژە وەزارەتا دەربە رووسیا دەبێژێ پێویستە دەمان هادا کورد و ڕژێ ماسەد دەربارەی بەخشانە هێزن ئەمریکا ژێ سووریە جڤینان لە دار بخن و دانوستاندنن جددی دەست پێ بکەن. دە کۆنگرێکی ڕۆژنەمەڤانی دەماریا زەغاروفا بەردەفکە وەزارەتا دەربە رووسیا ڕاگەهاند کو دەما ئەمریکا ژێ سووریە بەخشێ پێویستە چەکدارن ڕژێ ماسەد چوونە هێزن ئەمریکی بگرن و ئەو ناوچە جارەکەدن بکەونە بن کۆنترۆڵا ڕژێ ماسەددا. هەروەها بەردەفکە وەزارەتا دەربە رووسیا گوت کو ژبۆی پەیدابوونا هەماهەنگی و لهەفتێ گەشتنێ داگوچەکدارن ڕژێ ماسەد چوونە هێزن ئەمریکی بگرن. پێویستە دەمان هادە کورد و ڕژێ ماسەد دەست بێ داخستنا جڤینان و دەست پێکردنا دانوستاندنان بکەن. زەخاروفا تەکەس کرد کو کورد بەشێکی سەرەکە نەژێ جڤەکە سووریە و بەتو ئاوایەکی کورد نایەنە دوورخستن ئەنگۆ جوداکردن ژێ جڤەکە سووریە. بەردەفکە وەزارەتا دەربە رووسیا گوت کو هەرچەندە دۆنالد ترامپ سەرۆکی ئەمریکا بریارە بەخشانە هێزن ئەمریکی ژە سووریە ژێنی شکێڤەدا و ئەو بریار نەچاوەڕی کری بوو. رووسیا دوێ باوریە دەیە کو ئەمریکا دەخوازێ لە سووریە بۆ دەمەکی درێژ بمینێ. دێداویدا زەخاروفا تەکەس کرد کو دەربارەی ناوچەیە کێمکردنە ئاستێ شەڕ لە پارێزگە ئەدلبێ. رووسیا پابەندە بە ڕێکەوتنا لەگەڵ تورکیا و گوت کو مۆسکۆ دەربارەی ئەنجامدانە بنپێکردنە نوێ ناوچێ بەفکار و مەترسیە. وەکە شرۆڤەکارن سیاسی دەبێژن کو کریزە سووریە بەرە بەداویبوونێ دەچێلێ لەگەڵ بەداویبوونا کریزێ. ڕۆژ بڕۆژ بوێر و پێشاتەی نووتێنە هۆڵێ و ئەو پێشاتە هاوکێشە سیاسی ئالۆز دەکەن. تەبایە وڵاتێن دەستێوەردانێ دە سووریەدا دەکەن شەڕێ پاراستنە بەر ژەوەندیە خوەندکەن.